ئەهلی دۆزەخ لە بەرامبەردا لەگەڵ مار و دوو پشکە ئەژین. ئەو مارێک کە 70 ساڵ، ئەو دوو پشکەی کە 70 ساڵ ئێش و ئازارەکە لە گیانە دەرناچێت کاتێککە پێتەوەدا. ئەهلی دۆزەخ لەگەڵ ئاگردا دەژین، نەک لەگەڵ حۆرعین، لەگەڵ حۆری بەهەشتە. مار پیانەوە ئەدات، دوو پشک پیانەوە دا کە دوو پشکان پێغەمبەری خوا فەرمیە صلی الله علیه وسلم وەکو ئێستر گەورەیە، پەنا بەخوا دوو پشکێ بەقەت ئێسترێک بێ پێتەوە بدا بێت چیت لێ بکە. مارێک ملی حوشترچەنێ ئەستورە ئەوەندە ئەستور بێ پێتەوە بدات، ئەمە ئەهلی دۆزەخە. بۆیە بۆ خۆت هەڵی بژێرە ئەمڕۆ کامیان تەوێت، کام ژیانیانت پێویستە، کامیانت پێ خۆشحاڵی بژێرە بۆ خۆت، هەڵی بژێرە ئەمڕۆ. بەس بەدەم نابێ، بەدڵ نابێ، کردەوەی بۆ بکە، کردەوەی بۆ بکە، هەوڵی بۆ بدە، بۆی لە خزمەتی حۆریەکانی بەهەشتا بی، نەک لە خزمەتی مار و دوو پشکا بی. بەڵێ ئەهلی بەهەشت، خوای گەورە بە ئەهلی بەهەشتمان قبوڵ کە. لەناو بەهەشتا خوای گەورە ڕق و کینە، حەسادەت، بوغز هەمووی لە دڵیان دەرکردوتە دەرەوە. تەنها ئەوەی کە لە بەهەشتا ئەبین ڕێز و حرمەتە. هیچ کەسێک حەسوودی بە هیچ کەسێک نابە، هیچ کەسێک زوڵم و خیانەت ناکە، هیچ کەسێک ڕقی لە هیچ کەسێک نییە. ئەو کەسێک کە پلەی لە تۆ بەرزترە لە دنیادا، لاوانی ئینسانێک حەز نەکا برادەرەکەی، خزمەکەی، براکەی، کە سوکارەکەی، هەندێک ناڵێم هەموو کەس حەز ناکە کەسێک لە خۆی باشتر بێ. بەڵام لە بەهەشتا برادەرەکەی خۆت، خزمەکەی خۆت، دراوسێکەی خۆت، هاوڕێکەی خۆت لە بەهەشتا پلۆپایی زۆر لە تۆ بەرزترە، تۆ حەسوودی پێ نابی. ڕق و کینەت چونکە لە بەهەشتا حەسادەت نەماوە، دەرکراوە لە دڵی ئەهلی بەهەشت. ونزعنا ما في صدورهم من غل. ئەوەی ڕق و کینە بێ خوای گەورە دەفەرمێت لە دڵی ئەهلی بەهەشت دەرمان کردووە. کەواتە ئەهلی بەهەشت تەنها ڕێز و حرمەت لە ناویاندا هەیە. بەڵام بەراورد بە ئەهلی دۆزەخ خوای گەورە دەفەرمێت كلما دخلت أمة لعنت أختها. هەر کاتێک کۆمەڵێک دەڕۆنە ناو ئاگری دۆزەخەوە لعنەت لەوانەی خۆیان دەکەن، نەهاوشێوەی خۆیان دەکەن، دەڵێن والعنهم لعنا كبيرا. خوایان ئەو دەسەڵاتدارانەی، ئەو زاڵم و ستەمکارانی کە لە دنیا ئێمەیان گەیان بە ئەم ڕۆژە لعنەتی گەوریان لێ بکە. زاڵمەکان، خوێن مشەکان، خوێن ڕێژەکان لە ناو جەهەنەمدا هەمویان لعنەت لە یەکتری دەکەن، هەمویان نەفرەت لە یەکتری دەکەن، هەمویان قسە بە یەکتری دەڵێن خوایان چەند قات عەزابی ئەمانە بدە، چونکە لە دنیادا ئەمانە ئێمە شوێن کەوتووی ئەمانە بووین، ئەمانە ئێمەیان گومڕا کرد. ئەهلی بەهەشت ڕێز و حرمەت، خۆشەویستی، مەحەبەت. ئەهلی دۆزەخش لعنەت و نەفرەت لە یەکتری دەکەن. جا قڕ بەسەر ئەو کەسەی کە لە دنیادا لەبەر خاتری تەمەنێک، پارە و پولێک، دەسەڵاتێک خوا لە خۆی دەڕەنجێنێ و